خۆشەویستان، کاتێک باس لە ویژدان دەکەین، زۆر جار وەکو چەمکێکی فەلسەفەی ئەخلاقی باسی لێوە دەکرێ، یاخود زۆر جار وەکو بابەتێکی زانستی دەروونناسی، یاوە تاوەکو ئامڕازێک بۆ بەرجەستەکردنی دادوەری کۆمەڵایەتی باس دەکرێ و لە هەر یەکێکیشیانە ئەومان پێدەڵێت کە ویژدان بەهایەکی جوانی مرۆڤانەیە کە پێمان دەڵێ ئەگەر بەرجەستە بێ ئەوە حەقمان پێدەڵێ و لەگەڵیشیدا هەموو ئەو بەهایانی تر لە دەوری خۆی کۆکاتەوە کە ئاشتی و پێکەوە ژیان و ڕێزگرتن و کۆمەڵێکی تر لەو بەها جوانانەیە. ئێمە ئەمڕۆ باس لەو ڕۆژە جیانە جیهانیاکەین کە نەتەوە یەکگرتووەکان لە 5ی نیسان دایانناوە بە ڕۆژی جیهانی ویژدان. بزانین گرنگی ئەم ڕۆژە لە چیایە، بەچی دەڵێن ویژدانی زیندوو و تا چەندێک گرنگە کە ئێمە بە خۆمانا بچینەوە و هەمیشە ویژدانمان زیندوو بێ بەرامبەر بە کەسانی تر و گەر هاتوو ئەم ویژدانە زیندووە لە ناو تاکەکانا، لە ناو کۆمەڵگاکانا پەیڕەو کرا لە کردار و ڕەفتار و گوفتاردا، ئەوا چ ڕەنگدانەوەیەکی ئەبێ ئەو کۆمەڵگایانە. کۆمەڵێک بابەتی گرنگ لەم تەوەرە باس دەکەین بە میوانداری بەڕێز عادل تۆفیق سەنگاوی، دەروونناسی پەروەردەیی. مامۆستا گیان بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. دەستان خۆش بێ، سپاستان ئەکەم. مامۆستا سەرەتاوە دەست پێ بکەین، گرنگی ویژدان لە چیدایە، یان بە جۆر لە جۆرەکان چۆن ئەتوانین پێناسەیەک بۆ ئەم بابەتە گرنگە بکەین؟ زۆر سوپاستان ئەکەم، بەناوی خوای بەخشندەی مێهرەبان. جا گەر مرۆڤ ویژدانی هەبوو ئیتر بۆ خۆی هەم ئاسوودەیە هەم کۆمەڵگاش تا ڕادەیەک بەرقەرارە. ئەمڕۆ 5ی نیسانە کە هاوکاتە لەگەڵ ساڵڕۆژی ڕاگەیاندنی جاڕنامەی نەتەوە یەکگرتووەکان سەبارەت بە ڕۆژی جیهانی ویژدان کە لە ساڵی 2019 ئەم ڕۆژە دیاری کراوە. حەتمەن کاتێک کە ڕۆژێک لە نەتەوە یەکگرتووەکانا دیاری ئەکرێ بۆ هەر باسێک بە دڵنیاییەوە ڕەنگە لەو بوارە کەمتەرخەمییەک هەبێ یان تەقسیرییەک هەبێ یا کەموکووڕییەک هەبێ، بۆیە ڕۆژێکی بۆ دیاری ئەکرێت تاوەکو ئەو ڕۆژە بکرێتە خاڵێکی وەرچەرخان، ئەو ڕۆژە بە زیندوو ڕابگیرێ لەو بوارەی کە بۆی دیاری کراوە. ئەوە چەند ساڵێکە تەقریبەن بەسەر ئەو بڕیارەیا تێپەڕیوە، ئەوە ئێستاکە دیارە کۆمەڵگا و کۆمەڵایەتی بە شێوەیەکی گشتی پێویستیان بەوە هەیە کە ویژدانیان ئاسوودە بێ، کە ویژدانی کۆمەڵگاش ئاسوودە بێ، کە تاکێکی زیندوو، تاکێک کە بتوانێ خزمەت بە خۆی و خزمەت بە بوارە گشتیەکەش بکات. ویژدان هێزێکی مەعنەوی ناوخۆی مرۆڤە کە کاریگەری هەیە لەسەر ڕەفتارەکانی، هەم هاندەرە لەسەر کارە چاکەکانی، هەم ڕێگرە لەسەر کارە خراپەکان و ڕەفتارە خراپەکانی. کەواتە ئەتوانین بڵێین ئەگەر مرۆڤ ویژدانی هەبوو، کارەکانی هەمیشە بەرەو باشی ئەڕوا. ڕاستگۆیە، دەست پاکە، زمان پاکە، بە ئەوینە، بە ئەمەکدارە. بەڵام ئەگەر هاتوو ویژدانی تا ڕادەیەک گرفتی تیا بوو، ڕەنگە هاندەر بێ یاخود پاڵ بنێ، دەروونی مرۆڤ پاڵی پێوە بنێ بەرەو ئەوەی کە هەندێک ڕەفتاری نامۆی لێ ببینرێت، ڕەفتارە خراپەکان و ڕەفتارە ناشرینەکان. کەواتە ویژدان لەگەڵ کێ؟ من قەناعەتم وایە ئێمە پێویستە بۆ ئەم بوارە چوار شت لە بەرچاو بگرین، یان پۆلینی بکەین بۆ چوار بوار. بوارێکیان مرۆڤ و ویژدانی خۆی، یعنی ویژدان لەگەڵ خودی مرۆڤەکە خۆی. ئەمە ئەگەر دروست بوو باسی ئەکەین مەسەلەن کاریگەری لەسەر حاڵەتی دووهەم یا لەسەر پایەی دووهەم بەجێ هێڵێ. دووهەم ویژدانی مرۆڤ لەگەڵ خێزانی، واتە لەگەڵ هەم هاوسەرەکەی هەم لەگەڵ منداڵەکانی، و ئەگەر وە ڕەنگە منداڵ و کوڕ و کچیش بوو لەگەڵ خێزانەکەی و کەس و کارەکەی و دایک و باوکی. دواتر ویژدان لەگەڵ دەوروبەر، ئەو کەسانەی کە نزیکن لێوەی مامەڵەی لەگەڵا کەن، چ وەکو پیشە، چ وەکو مەسەلەن نزیکایەتی لە گەڕەک، چ نزیکایەتی لە هاوکاربوون لە بواری لە بوارەکانە کە ئەم تێکەڵاوە لەگەڵیانە. چوارەم ویژدان بەرامبەر بە کۆمەڵگا بە شێوەیەکی گشتی، کە ئەمەشیان خۆی زیاتر لە بوارە پیشەیەکەی ئابینێتەوە، ئەو کەسێک کە لە چ بوارێکا کارەکە، چ پیشەیەکی هەیە و ئەتوانێت لە ڕێگەی پیشەکەیەوە چۆن خزمەت بکە. کەواتە ئەگە بینە سەر هەنگاوی یەکەم کە مرۆڤ پێویستە لەگەڵ خۆی بە ویژدان بێ، واتە ئەم کەسە دەروونی ئاسوودەکە لەو کارانەی کە ئەیکا لە بەرامبەر هەر کەسێک ئەیناسێ یاخود نایناسێ، نزیکە یاخود دوورە، پێویستی پێیەتی یا پێویستی پێی نییە، بەرژەوەندی هەیە لەگەڵی یاخود بەرژەوەندی نییە لەگەڵی، ئەم تاکە پێویستە بە شێوەیەکی سیستماتیک ویژدانی خۆی ئاسوودە کا لە بەرامبەر هەر ڕەفتارێک کە ئەیکا، هەر هەنگاوێک کە ئەوێ بینێ، هەر پلانێک کە ئەوێ دایبڕێژێ. کەواتە بە شێوەیەکی سەرکەوتووانە بیەوێ کارەکانی ڕۆژانەی خۆی ڕێک و پێک کا. ئەمە پەیوەستە بە ناخی دەروون، بە ناخی کەسەکە و ناخی تاکەکە خۆیەوە. چونکە خۆی بڕیار ئەدا، خۆی هەنگاو ئەنێ، خۆی نەخشە دائەڕێژێ، خۆشی ئەبێتە خاوەنی ئەو قسە و گوفتار و ڕەفتارانەی کە لە ئایندە و لە سبەینێ لە کۆمەڵگا ئەنجامی ئەدا. دووهەم ئەگەر ئەمە بە شێوەیەکی ڕێک و پێک تەرتیب ببێ. بچینە سەر خاڵەکانی دیکە با لێرەدا پرسیارێک بکەم ئایا ویژدان لەگەڵ فیترەتی ئینسانا کە لە دایک ئەبێت بوونی هەیە یاخود بەپێی کات بۆی دروست ئەبێت ویژدان؟ لێرەیە توانین بڵێین بە شێوەیەکی گشتی ویژدان مادەم تاکەکە کە دروست ئەبێ لەسەر بنەمایەکی پاک دروست بووە، هێشتاکە ڕەنگڕێژ نەکراوە لە کۆمەڵگایە و زانایانیش قەناعەتیان وایە هەموو بوونەوەرەکانی تر یا هەموو مەخلوقاتەکانی تر یاخود هەموو زیندەوەرەکانی تر کاتێک کە لە دایک ئەبن خۆیان تەعلیم دراون فێر کراون باڵندەیەکە ئاژەڵێکە کە لە دایک ئەبێ فێر کراوە چی بکا بەڵام مرۆڤە پێویستە کە لە دنیای فێر بکرێ. چی بکا و چی نەکا واتە شتەکان نازانێ کاتێک کە یەتە دنیاوە بۆیە ئەگەر لەو کاتە سەیری کەی ئەو مرۆڤە مرۆڤێکی خاوەن فیتڕەت پاکە مرۆڤێکە کە هیچ لێکەوتەیەکی خراپی نییە کەواتە لە کۆمەڵگایە هەم فێری شتە جوانەکانە بێ بۆی کە زیاتر برەویان پێ بدا و هەم فێری شتە خراپەکانیشە بێ کە ڕەنگدانەوە و تەئسیرات و کاریگەری نەرێنیان لەسەر ڕەفتارەکانی بەجێ ئەهێڵێ بۆیە لە خودی خۆیدا ئەتوانین بڵێین کەسەکە بۆ خۆی بە دەرەجەی یەک خاوەنی فیتڕەتێک و ویژدانێکی باشە. کەواتە کۆمەڵگا فێری بێویژدانیەکە، خێزان فێری بێویژدانیەکە، هاوڕێ و دەوروبەر فێری بێویژدانیەکە و ئەو قەناعەتەی کە بۆی دروست ئەبێ فێری بێویژدانیەکە. کەواتە لێرەیە ئەوەی کە گرنگە بەم فیتڕەتە پاکەوە ئەگەر هاتوو منداڵە هاوس با بڵێین دایک و باوکی منداڵەکە چۆن لەگەڵی مامەڵە ئەکەن بیانەوێت کەسایەتێکی باشی بۆ دروست کەن کە گەورە بوو خۆی چۆن خۆی ئەبینێتەوە چۆن بەرپرسیارێتی هەڵەگرێ لە بەرامبەر ئەو ئەرکانی کە ڕووی تێیەکە ئەمە هێشتا لە ناو خێزانەکەیە کاتێک کە ئەبێتە پیشەوەرێک ئەبێتە مەسەلەن کاراکتەرێک لە کۆمەڵگای ڕۆڵ ئەبینێ لە هەر بوارێک لە بوارەکانی ژیان چ بواری زانستیە چ بواری هونەریە چ بواری پیشەییە مەسەلەن چ بواری ئەکادیمیە ئەو کەسە چۆن مامەڵە ئەکا لەگەڵ ئەو پیشەی کە وەری ئەگرێ چۆن ویژدانی خۆی ئاسوودە ئەکا ئەگەر هاتوو ویژدانی خۆی لە جێبەجێکردنی میکانیزمی ئەو هەنگاوانەی کە بۆ بۆ پیشەکەی دیاری کراوە جێبەجێ کرد ئەو کاتە ئەتوانین بڵێین کاریگەری لەسەر دەوروبەریش بەجێ بەس مامۆستا ئایا لای هەموومان بە هەمان شێوە لە شتەکان ڕوانین یانی ئەکرێ شتێک کە پێڵێن ویژدانیە لای هەموومان هەموو ڕوانگە و بۆچوونی هەبێ بۆی کە ئەم شتە ویژدانیە؟ ئێمە ئەگە سەیرێکی لە کوردەواریە قسەیەک بەکارەهێنرێ یەکێک ئەڵێ خۆی تۆزێک قسەی ڕقە لە بەرامبەر دەوروبەرەکەی ئەڵێ بۆ ئەوەندە بە ڕق مامەڵە ئەکەی بۆچی بە ڕق ئەدوێی بۆچی بە ڕق ئاخاوتن ئەکەی ئەڵێ قسەم حەقە بۆیە ڕقە دەی خۆ بڕیار نییە قسەی حەق ڕق بێ یانی قسەیەک کە تۆ ئەتەوێ حەقی پێ بگەیەنی، زمانێک کە ئەتەوێ حەقی پێ بگەیەنی، ڕەفتارێک کە ئەتەوێ حەقی پێ بنوێنی. بۆچی ڕەق بێ؟ چۆن کەسێک کە لە من قسە وەرەگرێ لە کاتێکا من قسەکەم ڕەق بێ ئەشمەوێ کاریگەری ئەرێنی لەسەر ئەو بەجێ بێڵم. کەواتە ئەمە لە دیدگای ئەمەوە قەناعەتی وایە بەم شێوازە ڕەقە کۆمەڵگا ئەگۆڕێ. بەم شێوازە ڕەقە پێویستە ئەم مامەڵە لەگەڵ دەوروبەری خۆی بکا. بەم میکانیزمەوە ئەم ئەیەوێ هەنگاو بنێ لە لای ئەم ئەمە هەر بە کەسێکی بە ویژدانە یانی ویژدانی وای لێکا کە ئەم قسەکانی وابێ ویژدانی وای لێکا تا ڕادەیەک توند بێ ویژدانی وای لێکا کە کەمتر نەرمی بنوێنێ ویژدانی وای لێکا کە زیاتر چاودێری دەوروبەرەکەی بکا ڕەنگە ڕەنگە بۆ دەزگایەکی تا ڕادەیەک حکوومەت بڵێن کاکە پێویستە حکومەت تۆزێک ڕەق بێ لەگەڵ ئەو کەسانەی کە بێ ویژدانی ئەکەن ئەمە تا ڕادەیەک ئەتوانین بڵێ بە ویژدانە چونکم ئەگەر نەرم بێ لەگەڵ بێ ویژدانە ئەو کەسانی کەوا گزیکاری ئەکەن ئەو کەسانی بێ ویژدانی ئەکەن ئەو کەسانی قۆرخکاری ئەکەن ئەو کەسانی کە لە کۆمەڵگایە ستەم ئەکەن ئەو کاتە ئەم دەزگا تایبەت و پەیوەندیدارە بە ویژدانیکەی ئەوە نییە بڵێ وەڵا لە ئاستی ئەم کەسانە تۆش هەر نەرم بە. نا مەس کەسەکە ئەزانێ بە نەرمی ئەم کەسە باش نابێ کەواتە پێویستی بە چی هەیە پێویستی بە لێپێچینەوەی یاسایی هەیە کەواتە لێرەیە ئەکرێ بڵین ئەم زبر مامەڵە کردنە بۆ ئەم دەزگایە کە دەزگایەکی پەیوەندیدارە بە خزمەتگوزاری هاوڵاتیانەوە تا ڕادەیەک توندی تیا بێ بەڵام کاتێک کە باس لە ناخی مرۆڤ ئەکەین کاتێک کە باس لە گوفتاری مرۆڤ ئەکەین لە قسەکانیە کاتێک کە دەری ئەبڕێ یا باسی کردارەکانی مرۆڤ ئەکەین کاتێک کە مامەڵەی پێوە ئەکا بەڕاستی پێویستە لەم کاتە نەرم بێ چونکوم بەم نەرمیە ئەتوانێ کاریگەری بەجێ بڵێ لەسەر دەوروبەرەکەی خۆی. زۆر باش مامۆستا ویژدان هەمیشە ئەڵێن ئەو دەنگەیە کە لە ناختا محاسبەی خۆتی پێ ئەکەیت ئایا ویژدان دەکرێت بڵێین کاریگەریەکەی زۆر لەسەر خۆت زیاترە لەسەر خودی کەسەکان زیاترە تا لەسەر چواردەور؟ ئەگەر ئێمە بێین ڕەفتارەکانی مرۆڤ لە خۆیەوە دەست پێ بکەین ئەتوانین ئەمە بکەین بە وەڵامگۆیەکی باش بۆ ئەم پرسیارە. مەسەلەن کاتێک کە مرۆڤ مامەڵە ئەکا یەکەم شت پێویستە ڕاستگۆیانە مامەڵە بکە. ئەگەر ڕاستگۆیانە مامەڵەی کرد کەواتە ویژدانی ڕێگەی پێنادا شتێک بڵێ کە ناڕاست بێ. ئەگەر ڕاستگۆیانە مامەڵەی کرد، ڕەفتارەکانی ڕێگەی پێنادا هەنگاوێک بنێ کە ناڕاست بێ، کە ناباش بێ، کە ناجوان بێ. بۆیە هەنگاوی یەکەم بە ڕاستگۆیی دەست پێکە، ئەم کەسە لە کۆمەڵگایە کە ژیان ئەکا، ژیان ئەگوزەرێنێ، مامەڵە ئەکا لەگەڵ دەوروبەری. باشە ئەم کەسە کێیە؟ ئایا تاکێکی ئاساییە یا تاکێکی بەرپرسیارە؟ ئەگەر ئەم کەسە بەرپرسیارە پێویستە بۆ نموونە مامەڵە بکا لەگەڵ ئەو کەسانی کە ئەم بەرپرسیارێتی لە بەرامبەر ئەوان هەڵگرتووە تاوەکو کەسایەتیەکی سەنگینیان بۆ دروست کا. کەواتە ئەم ڕاستگۆییە وای لێکا کە بۆ خۆشی خاوەنی بڕیارێکی دروست بێ. بۆ ئەوەی کەسایەتیان بۆ دروست کا. ئەگەر کەسایەتی بۆ تاکەکان دروست بوو، کەواتە ئەم و ئەو هاوپۆلەی کە لەگەڵیایەتی، ئەو کەسانەی کە مامەڵەی لەگەڵا ئەکەن، بە ڕاستی کۆمەڵگا لە سەر دەستی ئەمانە تا ڕادەیەک سەقامگیری وەرەگرێ. بۆیە لێرەیا چی شتێکی تر دروست ئەبێ؟ شتێک دروست ئەبێ پێ وترێ دادپەروەری کۆمەڵایەتی، عەدالەتی ئیجتیماعی. چونکوم تاکەکان بۆ خۆیان هەم ویژدانیان زیندووە، هەم ڕاستگۆن لە مامەڵەکردنا، هەمیش هاوسەنگن لە لە چی؟ لە لە مامەڵە لەگەڵ دەوروبەر. بۆیە عەدالەتی ئیجتیماعی لەم کاتەیا دروست ئەبێ و بەرقەرار ئەبێ. ئەگەر هاتوو ئەم هەنگاوەش چووە پێش، کۆمەڵگا کۆمەڵگەیەکی ئارام دەرەچێ. بۆیە ئەو کاتە ئەو بێ ویژدانیەی کە وای لە نەتەوە یەکگرتووەکان کردووە کە بڕیارێکی بۆ دەرکا و ڕۆژێکیشی بۆ دیاری کا کە ناو بنرێ ڕۆژی ویژدان کەمتر پێویستی بەوە ئەبوو کە کۆمەڵگەیەکی گشتی لەسەر ئاستی باڵای نێودەوڵەتیا بڕیارێکی وا دەرکا. بۆیە ئەو کۆمەڵگایانەی کە توانیویانە هەستی ویژدانیان بجوڵێ و بهەژێ کەمتر لێکەوتەی کۆمەڵایەتیان لەسەر دەرکەوتووە لە بوارە خراپەکەیا واتە لە بوارە نەرێنیەکەی لە بوارە نێگەتیفەکەی. مامۆستا با دوور نەڕۆینەوە بە ویژدان بوونمان لەگەڵ دەوروبەرمانە ناو ماڵەکەی خۆمانە ینی بۆ منە ئەندامانی ناو خێزانێک دوو هاوسەر بەیەکەوە مامەڵەکردن لەگەڵ دەوروبەرە مامەڵی تۆ لە ناو بازارە لە کڕین و فرۆشتنە ئەمانە هەمووی کۆمەڵک بابەتن پەیوەندی بە ویژدانەوە هەیە ئەمە چۆن باسی لێوەکراوە تا چەندێک گرنگە کە تاکەکان لەناو خۆیانە گرنگی بەلایەنی ویژدانی خۆیان بن. ئەوە ئەچینە سەر قۆناغی سێهەمی ویژدان کاتێک کە یەکەم و دووەمە باس ئەچینە سەر قۆناغی سێهەمی ویژدان ئەگەر لە قۆناغی دووهەمی ویژدانە باس لە ویژدانە لەگەڵ هاوسەر یا لەگەڵ خێزان ببورە چونکم خێزان ماناکەی فراوانترە ئەکرێ و کەسە هاوسەر یەک بن و دایک و باوکیش بن ئەم خێزانە مەسەن ئەم دوو هاوسەرە خۆیان چۆن مامەڵە ئەکەن چی پێویستە بۆ مامەڵەی ئەم دوو هاوسەرە بۆی کەوا کەسێکی بە ویژدان بن پاش ڕاستگۆیی کە بۆ هەموو کەسێک پێویستە، چونکو مامەڵەی پێ ئەکا لەگەڵ دەوروبەر، ڕێگەی پێ نادا کە هەڵە بکا، بەرچاوی ڕوونەکاتەوە لەو هەنگاوانەی کەوا ئەینێ. شتێکی کە لە بەینی هاوسەران پێویستە کە پێوترێ هێزی پاڵپشتی کردن. واتە پاڵپشتی یەک بن، تەنها بە قسە نا بە ڕەفتار. ئەم دوانە گەر پاڵپشتی یەکیان کرد، ئەو منداڵانەی کە ئەم دایک و باوکە بەم شێوازە ئەبینن کەوا بۆ یەکەوە هاوسۆزن، بە یەکەوە پاڵپشتی یەکن، بە یەکەوە پشتیوانی ئەکەن لە هەنگاوەکانی یەکتر، هاوکاری ئەکەن لە ڕاپەڕاندنی ئەرک و کارەکانی ماڵ و دەرەوەی ماڵدا، ئەو کاتە ئەمە بۆ خۆی ئۆتۆماتیکی ڕەنگ ئەداتەوە لەسەر ژیانی منداڵەکانیان. ئەرکێکی کە لە خێزانا دروست ئەبێ بەرامبەر بە منداڵەکانی. تۆ منداڵێک لە قۆناغی منداڵ ساوایەتیەوە پێ ئەگەیەنی، گەورەی ئەکەی، ئەگەیەنیتە قۆناغی نەوجەوانی، ئەگەیەنیتە قۆناغی لاوێتی تاوەکو بتوانێت بەرپرسیارێتی هەڵبگرێ. لە قۆناغی منداڵیا شتێک کە گرنگە بۆ منداڵانی بکەی ئەوەی کە تۆ کەسایەتیان بۆ دروست کەی. ئەمە ئەم خێزانە بە شێوەیەکی باش دەرئەچێ، بە شێوەیەکی باش و هاوسەنگ مامەڵە ئەکا. ئینجا لە بەینی هاوسەرەکانا جگە لە پاڵپشتی کردن هێزێکی تر هەیە کە هەر ویژدان هانی ئەدا بریتیە لە ڕاوێژ کردن بە یەکەوە. بۆیە کە بە یەکەوە بڕیار بدەن، بە یەکەوە ڕاوێژ کەن، بە یەکەوە کاروبارەکان زیاتر بەرمەجە بکەن، ئەو کاتە ئەتوانن بڵێن خێزانێکی سەرکەوتووە. ئەم خێزانە ئەچێتە ناو هەنگاوی چوارەمی ویژدانی، کاری ویژدانی کە لەسەر کۆمەڵگا بەجێی ئەهێڵێ. بۆیە ئەبینی ئەو کەسانەی کە لەگەڵ ئەم خێزانە مامەڵە ئەکەن، چ خزمە نزیکەکانی، چ خزمە دوورەکانی، چ هاوڕێ و هاوکارەکانی سوود ئەبینن لە ئەزموونی ژیانی ئەم خێزانە. بۆیە ئەم خێزانە پێوترێ خێزانێکی ویژدان زیندوو. باشە ئەی ئەگەر ئێمە ئەمەمان تێپەڕاند چۆن ئەتوانین مەسەلەن ئێستا کە ئێوە لەناو ئەم دامودەزگایە کارەکەن، ئەگەر کەسێکی بە ویژدان بن، هەموو ئەو کەسانەی کە مامەڵە لەگەڵ ئێوە ئەکا بە ئێوە ئاسوودەیە، حەز ئەکا لەگەڵ ئێوە کار بکا، لەگەڵ ئێوەیا ژیان بکا، لەگەڵ ئێوەیا ئەو کاتانەی کە دێن ئێرە زیاتر تەمەتوع ئەکا، چێژ چێژ ئەبینێ لە لە چی؟ لەو سەعاتەی کە لەگەڵ ئێوەیە کار ئەکا. ئەگەر ئێمە بەم شێوازە ناهاوسەنگ مامەڵە بکەین، بە پێچەوانەکەی ئەبینینەوە. چونکوم ئەو کاتە نەک ئێ خەڵک خۆشی لە ئێمە نایە، خەڵک حەز بە دیتنی ئێمەش ناکا، خەڵک حەز بە دیتنی ئێمەی نەکرد حەز لە گوێگرتن لە قسەکانیشمان ناکا، خەڵک لەو کاتە کە وای کرد. گوێی لە قسەکانی ئێمەش نەگرت، تێڕوانینەکانی ئێمەی بە گونجاو نەزانی، ئەو کاتە وای لێدێ نەک نە ئێمەی بینی، نە حەزیش بکا لە قسەکانمان، نە سوودیش ئەبینێ لە قسەکانی ئێمە. بۆیە لە هەنگاوی چوارەما ئەوەیە کە چۆن ویژدان لە کۆمەڵگایە دروست ئەکەی، بەرجەستەی ئەکەی، بەرقەراری ئەکەی. ئەمە وردە وردە لە تاکەکانەوە دەست پێ ئەکا، جا ئەوانەی کە دەور ئەبینن لەوەی کە تاکەکان پێ بگەنن، جگە لە دامەزراوەی خێزان، دامەزراوەی ترمان هەیە کە دامەزراوەیەکی پەروەردەیی گەورەیە ئەمڕۆ لە کۆمەڵگایە، پێی دەگوترێت قوتابخانە. بە هەموو ئاستە جیاوازەکانی، ئەوە لێرای کێ دەور ئەبینێ؟ مامۆستا ڕۆڵ ئەبینێ. لەوەی کە چۆن منداڵەکان لە قۆناغە جیاوازەکانا فێریان ئەکا بە ویژدان بن، بەرامبەر بە چی؟ بەرامبەر بە خودی خۆیان، بەرامبەر بە چی تر؟ بەرامبەر بە دایک و باوکیان، بەرامبەر بە چی تر؟ بەرامبەر بە دامەزراوە پەروەردەیەکە کە بریتییە لە دیواری قوتابخانەکە و بینای قوتابخانەکە، بەرامبەر بە چی دیکە؟ بەرامبەر بەو پەرتووک و پەڕاو و پێنووس و تیانووسانەی کەوا ئەو وەریگرتووە و ئەیەوێ ئەمڕۆ لە ڕێگەی ئەوە فێری زانست و زانیاری ببێ. ئەی بەرامبەر بە چی تر پەروەردەیان ئەکا و پێیان ئەگەیەنێ و ویژدانیان فێر ئەکا؟ بەرامبەر بە کۆی کۆمەڵگا بە شێوەیەکی گشتی. ئەمە لێرەیە هەنگاوی موئەسەسە پەروەردەییەکەش، دامەزراوە پەروەردەییەکەش تەواو ئەبێ. ئەی چی تر ئەمێنێتەوە؟ کۆمەڵگا ئەمێنێتەوە بە شێوەیەکی گشتی پاش ئەوەی ئەم کەسانە لەم دامەزراوەیە دەرئەچن. ئەمجا ئەبنە یا کەسێکی ئەکادیمی یا کەسێکی پیشەیی. لە بوارە ئەکادیمی و پیشەییەکە کێ دەور ئەبینێ؟ هەم ئەوەی کە مامەڵەی لەگەڵا ئەکەن، لە دەوروبەرین هەم ئەمەی کە ئەم ئەیەوێ تێکەڵاویان بێ ئەو کاتە ئەتوانین بڵێین ویژدانێکی ئاسوودەی بۆ خۆی دروست کردووە و بەرامبەر بە کۆمەڵگاش تا ڕادەیەک سەقامگیری ئاشتی و کۆمەڵایەتی دروست ئەبێ. باشە مامۆستا ئەڵێن ویژدان سەرچاوەکەی هەستکردنە بە مراقەبەی خوای گەورە لایەنی ئاینی چ کاریگەریەک لەسەر ئینسان دروستەکە بۆی کە ویژدانی بە زیندوێتی بهێڵێتەوە بە تایبەتی بۆ ئێمەی تاکی موسڵمان؟ ئەگەر سەیرکەی کەسێک کە نا ئارام بێ نا ئاسوودە بێ هاوسەنگی مامەڵەکردنیشی تێک ئەچێ بۆیە هەموو ئەو توێژینەوانەی کەوا کراون ئەو کەسانی کە خاوەنی ئاینن چ مەسەلەن ئاینی ئیسلام بێ یاخود حتا ئاینەکانی تریش بەڵام بە شێوەیەکی ڕاستگۆیانە ئاینیان وەرگرتبێ نەک بە شێوەیەکی کەلتوریانە یا مەسەلەن وەکو نەریت بۆی مابێتەوە بەڵکو بە بڕوا و بە قەناعەتی تەواوە دینداری و ئاینداری بکە ئەم کەسانە کەسانێکی بە ویژدان بوون ئەمە یەک ئەم کەسانە کەمترین لێکەوتە و گرفتاری دەروونیان بۆ دروست بووە، حاڵەتی دەروونیان ئازا تا ڕادەیەکی زۆر باشە، ئارامە، هاوسەنگی دەروونیان تێک ناچێ، کەواتە ئەم کەسانە ئەگەر هاتوو بە ویژدان بوون و هاوسەنگی دەروونیشیان تێک نەچوو کەمترین حاڵەتی بیری خراپ کە ئەمڕۆ ئەبیستین تەئسیرات و کاریگەری لەسەر ژیانی تاکەکان بەجێ ئەهڵێ لە بوارە خراپەکەی لە بوارە نەرێنیەکەی کەمتر ئەم کەسانە گرفتار ئەبن، کەمتر ئالوودە ئەبن بە شتە خراپەکانەوە، ئەوانەی کە بۆ خۆیان زیان بەخشەوە و ئەوانەشی کە بۆ کۆمەڵگا زیان بەخشە. کەواتە ئایین ڕۆڵێکی گەورە ئەگێڕێ، چونکم ئاوین ئایین لەو کاتەی کەسێک لەدایک ئەبێ، ئەگەر ئێمە ئایینی ئیسلام بە نموونە وەربگرین، هەر بە لەدایک بوونی ئەبینی ئەو خێزانە جۆرێک لە ئاهەنگ ئەگێڕێ، دڵی خۆشە، شادومانە، یەت موناسەبەی بۆ دروست ئەکا، هێت با بڵێین مەراسیم و ڕێوڕەسمی ناونانی بۆ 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 سازەکا دەوروبەرەکانی کۆئەکاتەوە بۆی کەوا ئەم کەسە هێشتا کە منداڵێکی ساوایە خۆ شعور بە خۆی ناکا خۆ نازانێ ناوی خۆی بنێ چی نازانێ ئەم ناوەی پێ خۆشە یا پێ خۆش نییە بەڵام ئەم کەسە ڕێوڕەسمێکی بۆکا چونکم لە ئیسلاما پێی وتراوە شکۆی مرۆڤ هەر لە منداڵیەوە دەست پێ ئەکا بۆ ناونانەکەشی ڕێوڕەسم دروستەکا بۆ ئایندەی کە ئەم کەسە لە ژیانا بەشدارییەکا هەر قۆناغێ لە قۆناغەکانی ژیانا تایبەتمەندی تری پێ ئەبەخشێ. فێری ئەکا ڕاستگۆ بێ، فێری ئەکا دەستپاک بێ، فێری ئەکا بە ئەوین بێ، فێری ئەکا ئارام لەگەڵ دەوروبەر مامەڵە بکا، فێری ئەکا کەسێکی لەسەرخۆ و ئارامگر بێ، فێری ئەکا کە ئەم کەسە لە کۆمەڵگایا هەر کارێکی گرتە دەست لە لە مامەڵەکردنی لەگەڵ ئەم کارە خیانەتی لێ نەکا بۆ ئەوەی کە بتوانێت خزمەتی پێ بکات لە کۆمەڵگایە کەواتە ئیسلام فێری خزمەتگوزارییەکە ئەم کەسە ئەگەر بەم شێوازە سیستماتیکیە لە سەرەتای لەدایکبوونیەوە سەیرکەی ئاینی ئیسلام چەندە گرنگی پێ ئەدا هەتاوەکو گاتە قۆناغی گەورەبوون دوای ڕێگەی پێداوە لە کاتێک لە قۆناغی گەورەبوونە بۆی کە بە شێوەیەکی دروست خێزان پێک بێنێ نەک بە شێوەی کەوا ئێستا کە بە نادروست لە کۆمەڵگا غەربیەکانە ئەیبینین هەندێکیان بەڵکو ئەمە زیاتر لە کۆمەڵگایە ئارامی دروست ئەکا چونکوم تاکەکان لە کۆمەڵگایە بە جۆرێک هۆگری یەک ئەبن زیاتر بۆ یەک بجۆشێن زیاتر بۆ یەک بهەژێن زیاتر بۆ یەک بە ویژدان و بە ئاقارێکی باشا بڕۆن کەواتە ئەبینی ئاین. لەم قۆناغەوە کە قۆناغی منداڵی بوو دەستی پێکرد، لە قۆناغی هاوسەریا مەرجی داناوە ئەو کەسانەی کە بەیەکەوە هاوسەرگیری ئەکەن چەندە ئەبێ بە هاودەمی یەک بن، هاودەنگی یەک بن، چەنە بە یەکەوە پاڵپشتی یەک بن. ئەی ئەبنە دایک و باوک، ئەگەر دایکە ئەوە ئەو کاتە بەهەشت ئەکەوێتە ژێر پێی، ئەگەر باوکە گەورەترین بەرپرسیارێتی ڕووی تێکا، خوای گەورە هانی منداڵەکانیان ئەدا ئەگەر ئێوە ئەتانەوێ من لێتان ڕازی بم هەوڵبەن دایک و باوک لە خۆتان ڕازی بکەن، ئەگەر دایک و باوکتان لێ ڕازی نەبێ مومکینە منیش لێتان ڕازی بم. ئینجا ئەم کەسانە خۆیان وردە وردە گەورە ئەبن ئەبینی ئەم کەسانە ڕەنگ ئەم حاڵەتانە ڕەنگ ئەیاتەوە لەسەر ژیانیان، کەواتە ئەو قسانەی کە لەگەڵ کۆمەڵگا ئەیکەن قسەیەکی بێناوەڕۆک نییە، بەڵکو قسەیەکی ئامانجدارە، خۆیان ڕەفتارەکانیان وایە، هەر قسەیەکیش ئەگەر هاتوو لە ناخێکی پاکەوە دەرچوو لە گوێیا زۆر بە ئاسانی جێگەی ئەبێتەوە لە ناخێکی پاکیشا جێگیر ئەبێ، بەڵام گەر قسەکان قسانی قسەگەلێکی بێناوەڕۆک بوون ئەو کاتە ئیسلام خۆشی ڕەدی ئەکاتەوە کە کەسێک قسە بکا لەگەڵ ڕەفتارەکانیان یەک نەگرێتەوە، بەڵکو لۆمەی ئەم کەسە ئەکا، لم تقولون ما لا تفعلون، ئەوەی کە ئێوە ئەیڵێن ئەی بۆ وا ناکەن؟ ئەی ئەگەر واتان نەکردووە بۆ وا ئەڵێن؟ کەواتە ڕێگەمان پێدراو نییە ئێمە لە ناخا قەناعەتمان بە شتێک نەبێ بەڵام لە زارا بەم شێوازە بڵێین، لە ڕەفتارا بەم شێوازە هەنگاو بنێین. کەواتە وردە وردە قۆناغ بە قۆناغ پێمانەگەیەنێ، فێرمانەکا، ئاراممانەکاتەوە، دینداریمان فێرەکا، ویژدانمان فێرەکا، ڕاستییەکمان فێرەکا کە لەگەڵ هەموو کەسا بەکاری بێنین، هەتا ئەو کاتەی کە ئێمە ئەگەڕێینەوە بۆ حزوری خوای متعال بەڕاستی بە شێوەیەکی باش مامەڵە ئەکەین، بۆیە ئیسلام ڕۆڵێکی گەورە ئەگێڕێ لە فێرکردنی ئارامی لە کۆمەڵگا و فێرکردنی ویژدان و بە زیندوو ڕاگرتنی ئەو هەستە مەعنەویەی ناو ناخی مرۆڤیش. بەڵێ دەست خۆش سپاس بۆ عادل تۆفیق سەنگاوی دەروونناسی پەروەردەیی کە لەم تەوەرە لەگەڵمان. سپاس دەکەین مامۆستا گیان. دووبارە سپاس بۆ ئامادەبوونت.